بەڵێ بەرەزان دەگەڕێنەوە بۆ چەند چەماڵ و سەبار بۆ گردبوونە و ناڕزایی سەبارەت بە کوشتنی دیار بەکر ڕاهێنەری تاسە پێگەشتوانیانەی بازیان کاگوریا جارێکتر سڵاو لێبێ ئەمە ئەوە لێپرسم هۆکاری گرژی و ئاڵۆزەکانی نەوی یاریگاکان بۆ چێ گەڕێنیتەوە ئەمە یەکەم جار نییە ئەم شێوە ڕوئەیە ئەم جارە کاکە دیار بۆ قوربانی لە یاریگاکانی ترابینیوانە شەڕ و ئاژاوە ڕوویاوە هۆکارەکەی بۆ چی گەڕێنیتەوە پێت وایە لایەنی بەرپرس کەم تەرخەمایان هۆکاری وەرزشکاران ئەم حاڵتانە دروستە بێت بەڵێ بە دڵنیایەوە زۆر سپاس ئەم گوربوونی ئێمە بەیاننامەیەکمان دەرکردووە بەیاننامەکە لە چەند خاڵە خۆی ئەگرێتەوە ئەوش پێشکەش بە حکومەت دەکرێت ئەگەر بتوانن یۆمالی بگیرێ ئێمە ئەوەی کە داواکەن بلفعل لەگەڕێتەوە سەرقسەکانی جەنابێت گرژ و ئاڵۆزی هەر بووە لە هەموو وڵاتەکانە ناو یاریگایە بەس نەک بەو شێوەی تۆ یەکێک لە بکوژرێت و کارەساتێکی وا ڕوودەکەوە بەڕاستی دڵی هەموو وەرزشکارانی چەمچەماڵ شۆڕش بازیان تا ساوە کە شتێکی ئاوا ڕوویداوە کاکە دیار ئەوەی کردوێتی لە بواری وەرزشە خزمەت بووە بۆیە خەڵکی شۆڕش بۆ چووە خزمەتی بە بازیان کردووە ئەم شتە ڕوویداوە ئەوەی من ئەیگەڕێنمەوە بەڵێ بە دەرەجێک حکومت بەرپرسە لە مەلەبەر بێ ئەو جهەتی ئەمنی دابنێ بۆ یاریگاکان بەڵێ کاکوریا بە پێی زانیارێنی کە لای ئەمێ لەو یاریگایە نە پۆلیسی چالاکی مەدەنیەکانی لێ بووە نە ئۆتۆمبیلی فریاگوزاری نە فریاکەوتنی لێ بووە ینی پێت وایە پاڵەوانیەکان لە هەرێمی کوردستانە بە شێوەیەکی باش بڕێوە ئەچێ ینی پێت وایە هەموو کاراسانیە کراوە بۆ سەلامەتی هاندەران یاری زانان ڕاهێنەران بە دڵنیا هیچ شتێک نەکراوە ئە لەوێ هەموو ئەو شتانیکەوە جەنەب دێڵێ ئەلوێ حاضر بووە نە چالاک ئەو پۆلیسی چالەکە مەدێنەکان لێ بوونە نە ئەمبولانسی لێ بووە ئەو کوڕە بەساری خۆمان گەیانڕایە خەستەخانە بۆی هەیە ئەگەر ئەمبولانسی لێ بووە چارەسەرێکی بکرە وای لێ نەهاتەیە بەڵە کاکوریا ئێوە داوای چیەکەن پێتان وایە حکوومەت لایەنی پەیوەندیدار بێلایەنانە لەم کەیسانەیە لەم دۆستیانەیە کارکە بۆ دۆزینەوەی تاوانباران بۆ گەیاندنی ئەو کەسە سزای تەواوی خۆی پێبگەێنێت بە دڵنیایەوە ئەگەر بێت و ئەم بکوژانە بێت لە ماوەیەکی کەمە بدرێت لە سێدارە ئەو کاتە هیچ کەسی ئەما بێ بەدەردێ بۆ ئەوانەی کەکەوە بە ئەو شتانە دووبارە نەبێتەوە بەڵێ کاک وریا ئێوە ئەو نووسینایە خۆت ئەو بەیاننامەی کە بەنیازن پێشکەشی بکەن پێشکەشی کێکەن و بە شێوەیەکی گشتی شەقامی وەرزشی چەمچەماڵ شۆڕش بازیان چی ئەڵێ لەسەر ئەو دۆخە یعنی پێت وایە بێدەنگی ئەنوێنن یاخود نەخێت بەردەوامم بن لە فشارەکانیان بۆی ڕووداوی لەو شێوەی دووبارە نەبێتەوە نیایەوە ئێمە چەند ساعتە پێش ئێستا برادرانی لیژنەی ئۆلمپی و ئیتیحادی کوردستان هاتن بۆ ئەو ماڵ ئەو بنەماڵەیە و ئێمە چەند خاڵێکمانە بوو پێششەشیامان کرد ئەوانش بە دڵنیا ئەگەر بێت وە جێبەجێنەکەن ئێمە کاردانەوەی کەمانە بێ کاردانەوەکان و کوچی کاگەوریا ینی ئێوە کاردانەوەکانتان لە چوارچێوەی مۆدێرنانە بە شێوەیەکی شارستانیانە داواکەن یانە خێرەوە تۆ باسیەکەی جۆرێک بێت لە هەڕەشە ئێمە بەدڵنیایەوە ئێمە حکومت بەرپرسە حکومت لە ئەبێ براگەورە بێ بتوانێت بکوژانی بە زووترین کات بگەێنێتە دادگااو بە سزای خۆیان بگەێنێت متمانەتان بە حکومت هەیە باوەڕتان بە حکومت هەیە بێلایەنانە کار بکات لە کاتێکا ئێوە پێشتر پۆلیس ڕەتی کرد پۆلیس کسەی کرد کەیسە بێلایەنە کارەکات و منشتە بەڵێ کاگوریان بەستمەوە بوو پۆلیس لێدوانی کیەیە یانەی بازیان لێدوانی کیەیە ئێوە متمانەتان هەیە بە شێوەیەکی باشکارەکان بەڕێوە بچێ بوو ئەوەی هەم وەرزشکاران بنەماڵەی کاک دیار ئاسوودە بن بۆ بڕیاریکە حکومە دەیات بەڵە بە دڵنیاوێ ئێمە ئەبێ وەرزشکارانە بیرکەینەوە وەرزش بۆ دۆست و برازیە وەسەر بۆ نییە ڕوخینە هەڵگرین ئێمە ئەوەی کەوا پیامە و تۆ بجارە بە هیچ شێوە لەو یاریگای چیە نابێ یاریتیا بکرێ هەتا کوم ئەم کەیسە بەلایە کاکەوێ ئەوان وعدی ئەویان پێداوین و ئێستاش یاریگاکە داخراوە بەڵێ بەڵام یەکێتی تۆ پێی سلێمانی لە دوا کۆبوونەوەیە کە دوێنێ کۆبوونەوەیکی ناسایی سەبارەت بەو دۆخانجاممە ئێوە لەسەر ئەنجامی کۆبوونەوەکە چیە لەنەو خاڵانەی کە بڕیاری دەدراوە یەکەم یاریگاکە بایکۆت کراوە دووەم خولی تازە پێگەشتوان دواخراوە بۆ کاتێکی نادیار لە هەمان کاتێکی تر لە خاڵەکان باز دەواکات ئەبێت بکوژانی کاکە دیار بدرێت بە سزای خۆیان بگەن لەسەر کۆبنەوەکەیکی تۆپی سلێمانی چیڵن بە دڵنیایەوە ئەو خاڵانەکە ئەواندانەوە ئێمە زۆرمان پێ باشە بەس ئێمە بە هیچ شێوە لەگەڵەوەیان نین کەوا بکرێت ئەو یاریگایە هەر دابخرێت و جارەتر
وەرزشی دیانەکرێت. وەرزش ناوێت بە دووسێ کەس بڵێ تاو هەموو وەرزش چۆن بڵێن خراپکرێ. نەخێوانە لە بەرەی ئێمە گەنجانمانەیە جیلی ئاڵتونیمانێ ئەوانە توانن لە ناویە وەرزش بکەن ئەوانەش بکەن بە دادگای خۆیان. بەڵێ کاک دیار سەبارەت بە دیاردەی هەڵگرتنی چەک لە نێو یاریکاکانە. تو کارەکەی بۆ چێگەڕێنیتەوە؟ ئایا کللتورەکە وای یا نەخێر حکوومەت ڕیاوە بە نایاسایی چەندەها کەس چەک هەڵبگرێت و لە ناو یاریگایە لە نێو یاریگایك کە بە حساب پێوتێ کۆمەڵگەی وەرزشی چیە؟ دیاردەی چەگەڵگرتن جەنابێت لای تۆ پێناسی چییە؟ بەدڵنیاوە ئەمە دیاردەیەکی زۆر ناشتینە لە بەرەی وەرزش بۆ واتوێسە کاکە دیار یا ڕەبی خو ئەفریکا ئێستا پێرێکە بە جلی وەرزشیەوە بووە کابرا هاتۆ لێەوە بە سلاحێکەوە بە ئەمفۆڕێکەوە ئەوە ئەکە بەڕاستی ئەمە کاریسەیە ئەمە من بەڵی ئەیگەڕێنەوە بۆ حکوومەت ئەیگەڕێنەوە بۆ دەستگا ئەمنیەکان ئەگەر بێت و ئەلوێ دوو پۆلیس لێوە ئامادەبا بۆی هەبوو ئەم شتە ڕووی نەدایە. بەڵێ بەڵێ زۆر سوپاس وریا حەسەن سەیدا سەرۆکی لیژنەی تیپە میلیەکانی شۆڕش سوپاس بۆ قسەکانت ماندوومان کردی.